ئێرا ئەکادیمای سەربازی شانی ساندێرس لە بریتانیا زیاتر لە دوو سەدەی لەژێر دروشمی خزمەت بکە بۆ ئەوەی سەرکردایەتی بکەیت ڕاهێنانی سەربازی بەو فێرخوازانە دەکات کە لەم ناوەندە ئەکادیمیە سەربازیە باڵایە دەست بە خوێندن دەکەن. بۆ کورد وەرزی خوێندنی 2023 بۆ 2024 لە ئەکادیمای ساندهێرس جیاواز و تایبەتمەند بوو، چونکە فێرخوازێکی کورد لە خانەوادەیەکی شۆڕشگێڕ بوو بە خوێندکاری ئەم ئەکادیمیایە. ئارین مەسرور بارزانی وەک خوێندکارێکی کوردی ئەکادیمای ساندهێرس ئەمساڵ ئاڵای کوردستانی کردە بەشێک لەو پێکاتە نێودەوڵەتی ئەکادیمیاکەی پێدەناسرێتەوە. لەم چوارچێوەیەدا سەردانیکردنی سەرۆکوەزیران بارزانی بوو ئەم ناوەندە گرنگە و پێشوازی فەرماندە و سەرپەرشتیارانی ئەکادیمیاکە لە سەرۆکوەزیران ئاماژەیەکی کاریگەر بوون هەم بۆ هەرێمی کوردستان و هەم بۆ خودی ئەکادیمای سەربازی شانەی ساندهێرس. ئەکادیمیای سەربازی شانەی ساندهێرس یەکێکە لە باوەڕپێکراوترین ئەکادیمیا سەربازیەکان لە سەراستی جیهان. دەرچوانی ئەم ئەکادیمیایە ڕۆڵێکی گرنگیان لە سیاسەت و ئاسایشی بەریتانیا و وڵاتانی دیکەدا بینی. تەنانەت بەشێک لەو سەرکردە و سەرۆکانەی ئێستا کە بەشێک لە وڵاتە ئارام و جێگیرەکان بەڕێوە دەبن دەرچووی ئەم دامەزراوە سەربازیەی بەریتانیا. ئەکادیمای سەربازی شانەی ساندهێرس بەهۆی ئەو مێژووە دێرین و پڕدەستکەوتەی هەیەتی پێگەیەکی باڵای ئەکادیمی و سیاسی و سەربازی گرنگی هەر بۆیە دەیان وڵات چاویان لە ساندهێرسە تاوەکو سەرکردەی سەربازی و سیاسی ڕاهێنراویان بۆ پێبگەیەنن لە پێناو سەرکردایەتی کردنێکی زانستیانەی وڵاتەکانیان. الکلیە تتەمەیز بتاریخها العظیم و بأنها كثير من السلاطين والأمراء والملوك سواء في الخليج العربي والعالم تخرجوا من هذه الكلية. مميزاتها هي تكون نقلة في حياة الطالب من حياة مدنية بسيطة أو حتى حياة عسكرية بسيطة إلى حياة عسكرية تعلمك الصبر والجلد والقيادة وتعزز صفات القيادة في الطالب المنتمي إليها. أكاديمية ساندهێرس دەیەوێ ڕێبەرانی سەربازی و سیاسی پێبگەیەنێ کە بتوانن لە دابینکردنی ئاسایش و سەرکردایەتی کردندا ڕۆڵی کارایان هەبێت. لە پرۆگرامەکانیشدا جەختی سەرەکی لەسەر سێ لێهاتوویی دەکەنەوە کە بریتین لە ئەفسەری و فەرماندەیی و سەرکردایەتی، بۆ ئەوەی کە بتوانن پرۆسەی خزمەتکردنی چاکەی گشتی بە شێوەیەکی زانستی و پیشەگەرانە جێبەجێ بکەن. فەلسفەی ئەکادیمیاکە بریتیە لەوەی کە ئێمە ڕوانگەیەکی جیهانین دەبانەوێت شانازی بکەین بە خۆمانەوە. بەو پێی بەرزترین پێوەرمان هەیە. لەبەرەوە داوا لە هەمووان دەکەین لەسەر ئاستی نێودەوڵەتی ئامادە بن بۆ فێربوون و ڕاهێنان لەسەر ئەو ڕێگەی ئێمە لێرە لە ئەکادیمیای شاهانەی سەربازی پێڕەوی دەکەین. ئەکادیمای سەربازی شاهانەی ساندهێرس لەم فۆرمەی ئێستایدا لە ساڵی 1947 بە شێوەیەکی کردارەکی دەستی بە کارکردن کردووە. ئەویش لە ئەنجامی تێکەڵکردنەوەی دوو دامەزراوەی پەروەردەیی سەربازی بەریتانی بە ناوەکانی ئەکادیمای سەربازی شاهانە و کۆلێژی سەربازی شاهانە. ئەم دوو دامەزراوەی ئەکادیمای ساندهێرسی لێپێکهاتووە لە ساڵانی 1941 و 1802 بەرجیا خزمەتی پێگەیاندنی سەربازیان پێشکەش کرد. ناوی ئەکادیمیاکە لە ناوی ئەو شوێنەوە وەرگیراوە کە ئەکادیمیاکەی لێ دامەزراوە، ئەویش ناوچەی ساندهێرس دەکات، سەر بە ناوچەی برێکشایرە لە ئینگلاند بە دووری 50 کیلۆمەتر لە باشووری ڕۆژاوای شاری لەندەنەوە.
اکادمیاکا خاوانی روبری کی فراوان لسوزایی و دارستان که جگل لخویندن و ریو رسمکان مشق و راهنان سربازیکانی شیطه دا انجام درین وکو مشقی را کردن بو ماوی پینز روش ببردوامی که یکی که لمشق سختکانی اکادمیاکا اکادمی سربازی شانی ساندهرت سر با سپاو وزارتی برگری بریتانیا هر بای اکادمی که با تندی یاسا و پرانسیپ سربازیکان و سختی رکارکانی ناسراو اویج لپیناوی اوی قطابیانی فیری هنرکانی جنگ و عشتی بکد گرنگترین او بهایانی اکادمی که جغتی لسردکات و فیرخوازکانی لسر رادهانه بریتین لازایتی و دیسپلین و ریزگرتن و انتیما و پابندی لخوبردانه لما اکادمیا سربازیه دا قطابیانی ورگیراو بشیوازی که چروپر چلوچوار هفته وان تویری و پراکتیکی کند خوینن. مشق سخت و دجوارکان انجام دنو دواتر تاقید کرین و هلسنگاندنیان بوده کرین. پرخوازان لأکادمیا سربازی شانی ساندیرز جیانی که روژانی پر لدیسپلین و مشقی سخت بره کن. روژکان لبیانی زو دست پیدکاتو تا درنگانی شو بردوام دبن. اما کتا راهنانی افسر قطابیکانی کولیجی سربازی ساندهرست پیش دست بکر بونید. ام راهنانا ماوی نزیکی در روش لسیفر انجام دادرید. قطابیکان دین ایرو و راهنان لسرجم اولی هاتویانا دادکن کل ماوی یک سالی فیر بونید لساندهرست وریان گوتوا. اوان با مطمئنه بخوبونه و بوون بسر کردو فرمانده لسپای میدانی دا ایره بجیده. یکم مرجی ورگرتن لأکادمیاکا بریتیه لتمن فیرخواز ده بیلانی کم 17 سالو نو مانگی تاو کرده با ورگیران لساندیرز تاقی کرنوی توانا جسته یکان و لیهاتو یکانی برگری انجام درید هرچند هبونی بروانامه زنکویی یکی اک نیه لمرجکانی ورگرتن بلام زورینی قطابیانی نو دولتی و زیکی همو قطابیانی نوخویی بریتانی بر لوی بچن ساندیرز زنکویان تاو کرده چون که ورگرتنی فیرخوازان به شوی که برکیو باشترینکان حل دب جدره بونی بروانامه زنکویش در فتی ورگرتن زیادتر دکرد نوابی قطابیان لروج یکمیان و تاوکو کتایی ماوی مانویان لأکادمیاکا دبه پابندی تواوی پرنسیپ و دیسپلین سربازی سختکان اکادمیاکا بن. روژانی یکمی دوام لساندهرز با تواوی قطابیان با تایبتیش با اوانهان که یکم جار جلوبرگی سربازی لبردکن سخت و پروکینه را. بلام اکادمیاکا لرگی پروگرامی که ورد و زانستی و قطابیکانی ناچاردکا برگی سختیکان بگرنو لسر پی خویان را بوستنو بم شویش رایندهینه تو آماده اندکن. تابیان لروج یکم و بیویسی خویان بسر چند بلوک یک دا بجده کرن. هر بلوک یک سرپرشتیاری که هیو چند بلوک یکی شپیک و سرپرشتیاری که گورتریان دید. هرکی سرکی سرپرشتیارکان اوی که دلنیا ببنولوی یا ساور ریکارکان و که خویانو با تواوی وردکاریکان یانو جبجه دکرن. جیانی روژانی قطابی لبیانی زووا دست پیدا پیش کاجمیر پنجی بیانی فیرخواز لخو حل دستید دوائی آمدکاری لبردم درگای جورکی در ریک را دوستیتو چاوری حتنی فرماندکی دکن فرمانده دیتو پشکنین با ریکو پیکی قطابیکو جورکی دکن بچوکترین حالا ببینه قطابیکا روبروی سزای قرص دکن
دوای پشکنین کتابیان بە جلوبەرگی وەرزشی و دێنە گۆڕەپانی دیاری کراوە و دەبێ لە کاتی خۆیدا ئامادە بن بێ هیچ دواکەوتنێک. هەر دواکەوتنێک تەنانەت ئەگەر بۆ یەک کولەکیش بێ سزای قورسی بەدواوە دەبێت. دواتر کتابیان دەست بە ڕاهێنانی وەرزشی دەکات. ماوەی دە هەفتەیە لە ڕاهێنان داین و بە هیچ شێوەیەک ناتوانین ئێرە بەجێ بهێڵین. هەموو کاتی ڕۆژەکە و هەموو ڕۆژەکە پێکەوە دەژین لەگەڵ قوتابیەکانی دیکە. ئێمە و ئازادیەمان نییە کە لێرە بڕۆی نەدەرەوە ئەو شتانە بکەین کە پێشتر ئەنجاممان دەدا، وەک بینینی هاوڕێکانمان و خێزانەکانمان لە دەرەوە. لە هەمان کاتیشدا شتێکی ئێرێ نییە کە هەمومان پێکەوەین و زۆر نزیکین لە یەک وەکو خێزانێکمان لێهاتووە. قوتابیان جارێکی دیکە جلەکانیان دەگۆڕن و بۆ خواردنی نانی بەیانی ئامادە دەبن. دوای نان خواردن، خوێندنی تیۆری و پراکتیکی بە گوێرەی خشتەیوانەکان دەست پێدەکات. لە پێنج هەفتەی یەکەمدا کە سەختترین ماوەی مانەوەیە لە ساندێرس، فێرخوازان چەندین مەشق و ڕایانانی سەخت و تاقەت پڕووکێن دەبینن. لەم ماوەیەدا قوتابیان ڕۆژانە کەمتر لە پێنج کاتژمێر دەخەون. مەشقەکان هێندە سەخت و یاساکان هێندە وردن کە بۆ نمونە قوتابی ناچارە هەموو کات بە شێوەی کەژاوەی سەربازی ڕێ بکا، تەنانەت ئەگەر خۆیشی بەتەنیا بێت و کەسیش چاوی لێ نەبێت، یان بێوێت لە کاتی پشووی خۆیدا بڕوا بۆ شوێن. سەختترین شت کە من لە ساندهێرس ئەزموونم کردووە ڕاهێنانەکانە. ئێمە لێرە لە ساڵ پەنجای کاتەکانمان لە دەرەوە لە مەیدانی. ئەمەش بە ڕای من شتێکی باشە، چونکە ئێمە لە مەیدانی ڕاهێناندا فێر دەبین و خۆمان بەرەو پێش دەبین. دوای بەڕێکردنی ڕۆژێکی پڕمەشق و ڕاهێنان و نزیکبوونەوە لە کاتی خەوتن، قوتابیان دەگەڕێنەوە ژوورەکانیان، بەڵام ناچارن بەر لە خەوتن جارێکی دیکە ژمارەیەک ئەرک و دیسپلینی دیکەی سەربازی جێبەجێ بکەن. مەژوا دەکا ئەوان کاتی کەمتریان بۆ خەوتن هەبێت. قوتابیانی نێودەوڵەتی لەم ئەکادیمیایە هاوبەشی بە کەلتوری خۆیان دەکەن و هاوکات کەلتور و ئەزموونی وڵاتانی دیکەش وەردەگرن. دەرچوان مەدالیای ساندهێرس وەردەگرن کە مەدالیەیەکی دانپێدانراوی وەزارەتی دەرەوەی بەریتانیایە و دەتوانن لەسەر جلوبەرگی سەربازی فەرمی بیبەستن. ما يميز ايضا ساندهێرس اعداد الطالب ان يكون قائد بالامور السياسيه والامور الاستراتيجيه وحتى في امور قياده البلد والعالم بشكل عام. لەنێو دەرچوانی ئەکادیمیای سەربازی شانی ساندێرس چەندین ناوی گەورە و گرنگەیە کە ڕۆڵێکی ستراتیژیان گێڕاوە لە مێژووی وڵاتەکانیان. لەوانە وینستۆن چەرچل کە لە ماوەی جەنگی جیهانی دووەم و ماوەی دوای جەنگیشدا بۆ دوو خول سەرۆک وەزیرانی بەریتانیا، هەروەها چارلزی سێیەم و ژمارەیەک لە شاهزادەکانی بەریتانیا، وەکو شاهزادە ویلیام و شاهزادە هاری دەرچووی ئەم ئەکادیمیا سەربازیە گرنگە بوو. لە سەراستی وڵاتانی ڕۆژەڵاتی نێوەڕاستی شندین شاو شاهزادە دەرچووی ساندهێرسن. لەوانە شاه عەبدوڵڵا شای ئوردون، شاه حوسێن شای پێشووی ئوردون و شاهزادەی جێنشینی ئوردون. لەگەڵ شای بەحرین و ئەمیری ئێستا و پێشووی قەتەر و سەرۆکی ئێستا و سەرۆکی پێشووی ئیمارات و حاکم و شاهزادەی جێنشینی دوبەی و سوڵتانی پێشوو شاهزادەی جێنشینی ئێستای عومان و شاهزادەی جێنشینی کوویت. بۆ کورد وەرزی خوێندنی 2023 بۆ 2024 ئەکادیمیای سەربازی شانی ساندێرس جیاواز بوو. بەو پێی ڕۆڵەیەکی کوردستان لە خانەوادەیەکی شۆڕشگێڕ لەو ئەکادیمیایەدا ئەمساڵ دەستی بە خوێندن کرد. ئەویش ئارین مەسرور بارزانی. ئارین کە نەوەی خێزانێکی شۆڕشگێڕ و جەنگاوەرە بە هیوای هەنگاونان بە ڕێگاکانی باوانیدا لە ئەکادیمیای سەربازی شانەی ساندێرس دەستی بە ڕاهێنان و ئامادەکاری کرد بۆەوەی کە هونەرەکانی جەنگاوەری بە شێوەیەکی زانستیانە فێر ببێت.
بون با جنگاور لای آرین معنای کی سیمبولی چون که هشتا پاراستنی شکوی ام آلایا پیویستی با جنگاوری جوامیره که با گیانه کی پیشمرگانه لپیناوی دا گیان ببخشه. آرین مسرور برزانی که همیشه لسروک برزانی با پیریو مصطفی برزانی با پیر گوره و الهامی ازایتیو گیانی پیشمرگانی ورگرتوه حولیده لرگی هلب جردنی مشکل رایانه نسختکانی اکادیمه ساندرس و ازمون و تازگری عویتی همان رگی خانوادکی بکاته و با آمانجی درجدن بو خبات نتویی لمیجه با پیران من لم نشتی من برینداره دا دستیان پی کردو و بردوامیشی. زیاتر لە 200 لە دامەزرانی هێشتا ئەکادیمیای سەربازی شانەی ساندرس ئەو شوێنەیە کە سەرکردەکانی داهاتووی بەریتانیا و جیهانی تێدا پێدەگەیەنرێت.